بەدەر لەو کارەی بۆی هاتم ئەمڕۆ لە سەیسادق شتێکی تایبەتم بینی ئەویش بابەتی ڤارە ئەم ڤارە نا ئەو ڤارە هەردوو ڤارەکە ئەمڕۆ لێرە پێکەوە لە خزمەتی وەرزشی ئەم شارەن. ئەم برایانی لیژنە و لیژنەی تازە کە هەڵبژێراوە بڕیاریان دا سیستەمی ڤار دابنێن و خزمەتی تیپە میلەکانی پێ بکرێ و منیش لێرە وەکو ناوبژیوانی ڤار کارەکانی خۆم بەڕێیەکەم و الحمدللە یەکەم ساڵێتی و مامەڵەکردنی مدەڕیب و تیپەکان لەگەلیا زۆر زۆر باشە دەستخۆشیم هەیە بۆیان لە ڕێی لیژنەی بازنەی هەڵەبجە و کاک شێخ تاریقەوە کە دەستخۆشی لێ یەکەن لێرە توانی ئەم سیستەمی ڤارەمان بۆ دابنێت و لێرە هەڵەی حەکەم و لایمەنەکان کەم کاتەوە و تیپەکان بە بە زیاد هەقی خۆیان وەربگرن و هیچ هەڵەیە بەسەر ئێمە تێپەڕ نەبێت و ئەمە هەموو گۆشەکان ئەمە گۆشەی ئەم بەرە و گۆشەی ئەو بەرە ناو خەتی ناو خەتی جەزایە ڕێکی گۆڵەکان بۆ حاڵەکاتێک کە تۆپ گۆڵی تێپەڕانوە تێی نەپەڕانوە هەموو گۆشەکان کامێرای تیا و کۆنترۆڵ کراوە. وەڵا من هەر خۆم شەهادەی پلە سێی عێراقم هەیە لە خولەکانی کوردستان و عێراقیش ناوبژیوانیم کردووە پێشتر کە کاری لایمەنیم ئەکرد کە ئەم سیستەمی ڤارا و لێرە ئێسە بووم بە حەکەمی ڤار هەچ حاڵە کاتێکە بێت لە ساحە خۆم لێرەوە تەماشایەکەم و ئەگەر گومانم لە شتێکە بێ ناوبژیان بانگەکەم بەڵام خۆرە تەماشایکەوە دواجار هەردووکمان بەیەکەوە بڕیارە دەین و. هیچ وەختی عاتیفە زاڵ نیە بەسەرتانا لەم بابەتانەیا؟ نا نا الحمدللە ئێمە ویژدانی خۆمان ئاسوودە ئەکەین پێش هەموو شتێک هەوڵ ناین غەدر لە هیچ تیپێ بکەین و هیچ شتێک لە هیچ تیپێک کەم بکەینەوە.